سڵاوتان لێبێ خۆشەویستان ئەم بەرنمەیە تەنها بۆ ڕەگەزی نێر یان بۆ پیاوەکان گرنگ نییە چونکە ئەگەر ئەو بابەتی ئێمە ئەمڕۆ باسی دەکەین خانمەکان واتە چ خوشک بن چ هاوسەر بن چ کچ بن چ ئەو کەسانە بن کە دەیانەوێت گرنگی بە تەندروستی براکانیان هاوسەرەکانیان یاوە خود باوکیان بدەن پێویستە زانیاریان لەسەر هەبێ باسی چییە بابەتەکەمان باسی ڕژێنی پرۆستات زۆربەتان لەوانەیە وەکو ناو گوێتان لێبوو بێت تەنانەت ئەم وشەیە پرۆستات خۆی بۆ نەخۆشی بەکاردێنرێت کە ئێمە دەمانەوێت ئەمڕۆ ڕاستی بکەینەوە کە ڕژێنی پرۆستات چییە و کێ هەیەتی و لە چ حاڵەتێکە پێویستە ئەو کەسە سەردانی پزیشک بکە و لە هەمووشی مهمتر نەخۆشیەکانی چین ئایا ئەو نەخۆشیانە وەکو ئەوی کە جاران باو بوو ئیتر تەواو نەخۆشیە و کۆتاییە و چارەسەری نییە و یان ئەبێ بەردەوام لەژێر چارەسەر بێ یان زانستی ئێستا ڕاستی تری خستۆتە بواری جێبەجێکردنەوە ئەم پرسیارانە ئاراستەی دکتۆر ڕێبین عبدڕحمانەکەین کە ئەو پزیشکی پسپۆڕی نەشتەرگەری میزەڕۆ گورچی لێ دکتۆر گیان بەخێر بێی سەر سەر زۆر چاو پێش ئەوەی دەست بۆ پرسیارانە بکەین و ئاراستەت بکەین و لەگەڵ گرافیکەکان قسەی زیاتری لەسەر بکەین هاوکارانم ڕای چەند هاوڵاتیەکیان وەرگرتووە بزانین ئەوان تا چەند زانیاریان لەسەر ئەم ڕژێنە هەیە پاشان پێیەکەوە زیاتر قسە لەسەری دەکەین فەرموو. پرۆستات لە لە ڕێی زیادە زەلامەوە توش دەبێ و ئینتیهابی میزڵدانە. بارەی پرۆستات هیچ لێ نازانم بەس ئەوەندە زانیومە بڵێ ئەڵێن هەیە وەکی قۆڵۆنی ئەو شتێ و نەخۆ لە خوای بەزای توش نەبوومە هیچ کەسمان توش نەبووە الحمدللە نازانم وەڵا چیە بەس گوێم لێ بووە بڵێ هەیە دەڵێن وەکو قۆڵۆنیە وایە جا نازانم وایە وانیە. وەکو شتێکی عیلمی لە پرۆستات نازانم بەس دەزانم پرۆستات نەخۆشێکی مەترسیدارە زیاتر لە بە تەمەنەکان تووشە بن جا ئەو نەخۆشە زۆر مەترسیدارە گەر عیلاجی نەکەی لە دوا ڕۆژە ینی بەڕاستی تووشی گرفتی زیاتر ئەبێ. پرۆستات بەخۆی یەکە لە نەخۆشە دەگمەنەکانی ئێستا لەو سەردەمەیدا پرۆستات بیدایەتەکەی بەخۆمە لەو تووشە و کێشەی نەبووم بەس هەمان بووە یەکیان لەوانە کە بابم وەفاتی کردە بە پرۆستاتی ئیلەی کردە سەرەتان بەخۆی یەکەم جار تکەی میزەیە میزت مەسەن ڕاناگری دووەمین علم بەخۆی دەرێتن لە چل ساری کە تەمەن بەسەر کەت خاصە مرێن زەلام دەبی شەش مانگ جارە فەحسی پرۆستاتی بکە سێمین ئیلتیهاباتی دەچ دەکات لە ناو میزە برێن میزلدانەکەی لێ دەبیتە کێشەشی گەورە بەڕاستی لە ناو میسلدانەکەی بەدەست لەوانەیە ئەگەر زوو چارەسەری خۆت نەکەی لێ دەکاتە سەرەتان. کاکە میزت دەگیرێ دەبی سۆندەی ڕەوانکەی لۆ ناو میزت دان ئاو بە سۆندە بێت ئەمن ئیبام تقریبا 25 ڕۆژ پێ بوو ئەمە نەمان دەزانین ئەو هەر دەگۆ ژانی گرت ژانی زگم دێش کورە بابە زگ کاتەش زگی ئەوەندە لێ هات کورە کاکە تو سعیبی دێت وەڵا کابرا کات معاون تەبیب سۆندش لۆ ڕاش ئەکات چۆ یەک ئەگە برێ تەنەکەشی 18 کیلۆی ڕووی قەدیم میزی دانە. نەخۆشی پرۆستات بەخۆم توشی نەخۆشی پرۆستات بینەوە تەقریبا وا سێ چار ساڵە ئینسان میزی بە زەحمەت دێ قەلب عەیب نەبێ هەندەک ڕانی ژان دەکا پشتی لای پشتی خوارێ ژان دەکا چوومە مراجعەم کردیە علاجم وەرگرتیە بەس علاجەکە یعنی کو دەلێی وەختیە استفادەم لێ نەکردیە دکتۆرەکەم گۆڕی چوومە لای دکتۆرەشکە عینە علاجەکی دا هەر ئیسفادەم نەکرد ڕاستە پێی دەتانم میز بکەم هەندێک میزەکەی وەها کردێ بە ئیسراحەت دێ بەس فایدە نیە یعنی علاجەکی نهایی نیە. ئەوانەی کە مەسەلەن تەمەنیان بە ساڵا دەچی یانی لە 50 لە 50 بەسە دەکەوی مەفروزە دوو سێ مانگ جارێک سەردانی پزیشک بکە لە بۆ ئەوەی کە تووشی نەخۆشی پرۆستات نەبی چونکی نەخۆشی پرۆستاتیش یەکێکە لە نەخۆشی کوشندەکان لەبەر ئینسان کە تەمەنی گەورە بوو بەخۆی جسمی شل دەبتەوە. پرۆستات نەخۆشیەکە لە مەجاری بەولی دروست دەبیتن عەیب نەبی ئەجا ئەوانەی بڕێک عومریان هەیە لێیان دێتە جێ ئەجا پاشان هەیە دەبی عەمەلیات بکا عەمەلیاتیش دەکرێ هەر وەکی خۆی نایەتەوە جێی خۆی بەڵام بڕێک باشترە بەس ئەوجا ئەوانەی کە نەخۆشی پرۆستاتیان هەیە یان عومریان هەیە دەبی ئاگایان لە خۆبی پارێزی بکەن یانی لە چتی وها مەسەلەن خۆیان ماندی نەکەن لەو حالەتانە. دووبارە بەخێر بێی. هاوڵاتیان خۆشەویستانمان ڕای جیاوازیان هەبوو بەشێکی لە زانیاریەکان پێدەچوو لەوە سەرچاوی گرتبێ کە کەسێکی نزیکیان کێشەی هەبووە لەم گلاندەیە لەم ڕژێنەیە بەشێکی تریشیان وەکەوەی کە لە ناو خەڵکا گوێی لێبە و زانیوێتی بەڵام ئەوەی کە من لێم وەرگرت کە وەکو شتێکی زۆر خراپ یان وەکو نەخۆشیێکی زۆر کوشندە تەمەشا دەکرێت بۆ ئێمە حەزمان لێ بەوە دەست پێ بکەین بزانین وەکو پسپۆڕی نەشتەرگەری میزەڕۆ وەکو کەسێک کە پسپۆڕێتەکەت لەم بوارەدایە و کە پرۆستات بەشێکی پسپۆڕەکەی بەڕێستە وەڵامی تۆ چییە بە یان مەسەەن ئیتر چۆن دەست پێەکەی چۆنە چیتە ناو مۆزوعەکەەوە کە پێمان بڵێ ئەم زانیاریانە تا چەند دەکرێ ئێمە بیزانین یان چی زیاتری لەسەر ئیزافە بکەین. پێشەکی ئەگەر تێبینی بکەین لە راپۆرتەکەی برایان ئامادەیان کردبوو زۆربەی خەڵک دەڕوانێتە پرۆستات بە نەخۆشی بەڵام پرۆستات خۆی ڕژێنەکە وەکو هەم ڕژێنەکانی تری لەش وەکو ڕژێنی سەرگورچیلە وەکو ڕژێنی لیکە ڕژێنەکان یاخود ڕژێنی غوددە با بڵێین غودەی دەڕەقی ڕژێنەکە لە لەش کەوا لەش پێویستی پێیەتی لە بەڵەوەی لەبەرەوەی تۆزەک شلە دەردەدا کەوا پێویستە بۆ لەش ئیش و کاری جیاوازی هەیە ئەو ڕژێنانە بەڵام لە کۆتاییدا ڕژێنە یعنی وجودی هەیە لە لەشی هەموو پیاوەک لە لەشی هەموو دروستە بێ ئەم پرۆستاتە لەگەڵ لەگەڵ دروستبووندا هەیە بەڵام نەخۆشی هەیە کە پرۆستات دەگرتەوە یاخود حالات هەیە کە تووشی پرۆستات دەبێت پێی دەڵێن نەخۆشیەکانی پرۆستات بەڵام پرۆستات خودی خۆی نەخۆشی نییە. کەواتە یەکەم شت کە چاک بکەینەوە پرۆستات کەلیمەکە خۆی نەخۆشی نییە پێکهاتەیەکی لەشی هەموو ڕەگەزێکی نێرە هەموو پیاوێک ئەم پێکهاتەیە ئەگەر نەیبێت کێشەی لە بواری زاوزێ و ئەوانە بۆ خۆی بەشێکە لە کۆندامی زاوزێی نێرینە زۆر باشە دەکەوێتە ملی میزڵدان بۆڕی میز بە ناویدا دەڕوە قەبارەی تقریبان بەقەت کاکڵە گوێزێک دەبی گەورەتر بی کێشەیە و کێشی لە بینی 19 بۆ 25 غرامە یاخود قەبارەی 19 بۆ 25 غرامە دووبارە لەوەی زیاتر بی کێشەیە ئەوەش دەگۆڕێت لە گەنجێک لەگەڵ پیرێک فەرق دەکا حەسەب عمرە بۆ ئەوەی کە بینەرانمان ینی دڵنیا بنەوە کە پرۆستات خۆی بە تەنیا نەخۆشی نییە با بڵین نەخۆشیەکانی ڕژێنی پرۆستات چییە یان مەسەلەن بۆ پرۆستات بۆ بە بابەتێک کە مەسەلەن خەڵک ئەوها لێی بترسێ ئایا چین ئەو حاڵەتانی کەوای لێ دەکا ئێمە دائیمەن بە توێڕوانینێکی خراپەوە سەیری ئەو بابەتە بکەین ئایا هەموو نەخۆشیەکانی فعلەن زۆر خراپن زۆر مەترسیدارن پرۆستات وەکو هەموو بەشێکی لەش و هەموو وەکو ئەم پێکهاتەکی لەش تووشی هەوکردن دەبی التهابات هەوکردنی پرۆستات لە هەموو عمرێک ئەگەری هەیە بە تایبەت لەو عمرانەی کە چالاکی سێکسی تێدا زۆرە وەکو عمری 20 ساڵی و 30 ساڵی و 40 ساڵی ئەوانە بەڵام لە عمرەکان لە عمری تەمەنی گەورەتریش بەدەر نییە لە التهابی یان هەوکردنی پرۆستات نەخۆشیەکی تری پرۆستات ئەوەیە پرۆستات گەورە دەبی قەبارەی گەورە دەبی دووبارە بەدەر لە هۆکارە بۆ ماوەیەکەی هۆکارێکتر هەیە لەگەڵ بەناوداچوونی تەمەن هۆرمۆنی نێرینە کەم دەکا ئەو گۆڕانکاریە لە ڕێژەی هۆرمۆن لە لەش وا دەکا پرۆستات گەورە بی ئەوە لێک لە هۆکارەکانە بەڵام چەندین هۆکاری دیکەی هەیە ئێستا دێینە سەری یەک یەک ئەبێ زیاتر تەفسیر نەخۆشیی تری پرۆستات هەیە کەوا شێرپەنجەی پرۆستاتە ئەوەش زیاتر بابرین پەیوەندی هەیە بە لایەنی بۆماوەییەکەی زیاتر. یانی لە باوکەوە بۆ کوڕ و باوک، برا، مام، یەک لەوانە شێرپەنجەی پرۆستاتی هەبووبی ئەگەری زۆرە نەخۆشەکەش یان ئەو کەسە تووشی شێرپەنجەی پرۆستات بێت. باش ئەگەر ئێمە بینە سەر هەوکردن ئێمە توانین هەوکردن ناوی لێ بنین هەوکردنی پرۆستات یان نەخۆشی گەنجەکان زیاتر ینی بەو شێوەیە بەراورد بە دوو نەخۆشیەکەی تر بە بەراورد بە گەورەبوون و شێرپەنجە بەڵێ دەتوانین بڵێین نەخۆشیەکە زیاتر پەیوەندی هەیە بە تەمەنی بچووک یان گەنجتر تەمەنی گەنج چین ئەو نیشانانەی کە زیاتر ئەتوانی پێی بناسیێنیتەوە هەوکردنی هەوکردنی پرۆستات زیاتر مهمە بۆچی گرنگە پرۆستات کە هەو دەکا چەند نیشانەک توش چەند چەند نیشانەک خۆی دەبینیتەوە لەوانە ئازارەکی بەردەوام یان ناڕەحەتیەکی بەردەوام لە حەوز ئازار لە کاتی میزکردن زورانەوەی میز با بڵین و شەوانە زۆر هەڵدەستەوە بۆ میزکردن لە خەو هەڵدەستی بۆ میزکردن نەک بۆ توێنیتی دوایە میز بکە نە میزکردن ئارەزووی میزکردن لە خەوی هەڵدەستێنی پچڕ پچڕبوونی میز زوو زوو میزکردن لە کاتی ڕۆژ و لەوانەیە ببتە هۆی ئەوەندە گەورە بی یان هەو بکە یان چیسی هەوکردن لە ناو پرۆستات دروست بی ببتە هۆی ئەوەی میز بگیرێ یاخود لە ناکاو دووبارە دەڵێین لە ناکاو لاوازبوونی سێکسی نەک بە تێپەڕبوونی کات لە ناکاو لاوازبوونی سێکسی یاخود بوونی خوێن لە میز. ئەوانە هەمووی نیشانەنە کەوا دەبێ نەخۆش ئەگەر تێبینی کرد سەردانی پزیشک بکات. زۆر باشە کاتێک کە سەردانی پزیشکەکە زیاتر وا باوەڵێ من چەند ساڵە هەوکردنی پرۆستاتم هەیە بەڵام چاک نەبوومەتەوە ئەمە بۆچی دەگەڕێتەوە ئایا چارەسەرکردنی هەوکردنی پرۆستات لە چ حاڵەتێکدا ئاها درێژخایەن نەبێنێتەوە؟ خۆی پرۆستات دووبارە وەکو هەموو هەوکردنی هەر بەشێکی لەش هەوکردنی حادی هەیە و هەوکردنی مزمنی هەیە ینی درێژخایەن هەوکردنە حادەکە ئەوەی کە لە ناکاو لۆی هاتیە و کاتەکی کەمە ئەو کاتی ماوەکی کەمتری دەوێ بۆ چارەسەر بەڵام هەوکردنی درێژخایەن ئەوە لە ناو دکتۆران بۆ باوە کەوا دەڵین هەم نەخۆشەکە مادی دەکا هەم دکتۆرەکەش مادی دەکە لەبەرەوەی چارەسەری تۆزەک ئەستەمە پرۆستات خۆی بەرگەکی هەیە ئەو بەرگەی لێ ناگەڕێ هەموو دەرمانەک داخلی ناو پرۆستات بی لێ پێویستی بە ماوەکی درێژترە بۆ وەرگرتنی دەرمان بۆ نمونە ئەگەر هەوکردنەکمان هەبیتن کە تازەبی دوو هەفتە کافیەکەوە چارەسەکانی لێ تەواوکە ئەنتیبایەتیک یا مزادات حەیەوی لێ بەکاربینی بەڵام کە بووە حالەتی درێژخایەن دەبی بۆ ماوەی شەش هەفتە ئەگەر هاتو ئیهمالی نەکرد ئەگەر هاتو ئەو نیشانانەی هەبوو زوو سەردانی ئەکید ئەوە لەو حاڵەتە لەو حاڵەتەی کە تاخیری کرد یان مەسەلەن عیلاجەکانی بە پێی پێویست بەکار نینە بۆ نمونە دکتۆرەکە دەڵێتن ئەتوو هەوکردنێکی تازەی پرۆستاتت هەیە دەبی دوو هەفتە عیلاج وەربگری دوو هەفتە بۆ سێ هەفتە ئەو دەچیتن دوو ڕۆژ وەردەگری نیشانەکانی نامینی واز لە دەرمانەکان دکتۆر ڕێبین ئێستا گەنجێک گوێی لێمان بێت دەیەوێت بزانێ چی بکا بۆی ئەم حاڵەتەی بەسەردا نێت یعنی وەکو تۆ ئاماژەت پێت کرد زیاتر باوە لەو تەمەنانەی کە لە ڕووی سێکسیەوە ئەکتیڤن یعنی ئەو کەسانی کە توانای سەر جێگردنیان زیاترە چی بکەن بۆ ئەوی ئەم حاڵەتیان لێ ڕوونەدا خۆی هەوکردن لە زۆر ڕێگاوە بەرەو ئەندامەکانی لەش دێ شەر نییە بەس پرۆستات لە ڕێی خوێنەوە بۆی دێ و لە ڕێی دەرچەی دەرچەکانی لەشەوە لە ڕێگەی لیکە لە ڕێگەی میز لە ڕێگەی دەرچەی کۆمەوە و ڕێگای تریش هەیە کەوا هەوکردن دەگوازرێتەوە بەڵام کە دەرین لە کاتی لەو تەمەنانە زۆرەکەوە چالاکن لە ڕووی سێکسیەوە ئەو کاتی دەبی خۆیان بپارێزن بە بەکارهێنانی خۆپارێزیەکان لە کاتی ئەنجامدانی سێکس دووبارە بوونی هەر نیشانەک لە خۆی یان لە بەرامبەرەکەی کەوا کرداری سێکسی لەگەڵ نظامدا دەبێ سەردانی بەسەوە خێزانیتی دەبی سەردانی دکتۆر بکە بۆ ئەوەی هەوکردنەکەی نەمینێ ئەگەر هەوکردنی ڕێڕەوی میزەڕۆی هەیە دەبی دەرمان وەرگری ئەگەر دەزانیتن خێزانەکەی هەوکردنی هەیە دەبی دەرمان وەرگری چونکە هەر هەر هەوکردنێک لە ڕێگەی دەرچەی میزەوە سەرکەوێ ئەگەری زۆرە تووشی پرۆستاتی بکات زۆرکردنی پرۆستاتی بکات زۆر باش ئەمە ئێستا زانیمان کە پرۆستات چییە زانیشمان کە نیشانەکانی هەوکردن چییە و باشترین ڕێگاش بۆ ئەوەیە کە خۆمانی لێ پارێزین وێنەی دیکەمان هەیە چاوەڕێ دەکەم بێتە سەر شاشەکە کە باسمان کرد گەورەبوونی پرۆستات و ئێستا بینە سەر گەورەبوونی پرۆستات دکتۆر ڕێبین کە تۆ ئاماژەت پێکرد و لە وتەی ئەو هاوڵاتیە بە ڕێزانش بۆمان دەرکەوت تێکەڵیەک هەیە لە بینی گەورەبوونی گلاندەکە گەورەبوونی ڕژێنەکە لەگەڵ شێرپەنجەکەی ئەگەر لەسەر گەورەبوونەکەی با باس بکەین ئەم نەخۆشیە خۆی چییە ئایا کوشندەیە ئایا مەترسیەکانی چییە یان کێ زیاتر ئەگەری هەیە تووشی ئەو گەورەبوونە ببێت؟ گەورەبوونی پرۆستات هەروەکو لە قسەی هاوڵاتیان جوان لێ بوو کەوا هەروەک جەنابیشت باست کرد ینی تێکەڵبوونەک هەیە لە تێگەیشتن فەهمی نەخۆشیەکەی لە بینی گەورەبوون و شێرپەنجە دووبارە ئەو تێکەڵبوونە وای کردیەکەوە تەمەنەکەش لێیان تێکەڵ بی یەک لە برایان لە هاوڵاتیان باسییان کردکەوە سەرو تەمەنی چل ساڵی ئەم مەفهومە یان ئەو تێگەیشتنە هەڵەیە بەخۆی لە گەورەبوونی پرۆستات زیاتر لە دوای تەمەنی 50 ساڵیەوە دەست پێ دەکا دووبارە شەرت نییە لە هەموو کەسێک توشببی بەڵام لە یەک لە توێژینەوەکان لە 2015 وایان دەرخستووەکەوە تقریبن سەتا پەنجای هەموو پیاوێک تووشی هەوکردنی تووشی عفو تووشی گەورەبوونی پرۆستات دەبێت گەورەبوونی پرۆستات هۆکارەکەی بەدەر لەوەی کە بۆ ماوەیە هۆکارەکەی بەرەو دووبارە کە دەڵین لە تەمەنی دوای 50 ساڵی کەواتە چەندی بەناو تەمەندا بڕۆین ڕێژەی هۆرمۆنی نێرینە تێستۆستیرۆن دادەبەزێ ئەم گۆڕانکاریە لە ڕێژەی تێستۆستیرۆن وا دەکاتن ببێتە هۆکاری گەورەبوونی پرۆستات زۆر باشە چیتر وامان لێ دەکا کە ینی ترسی ئەومان هەبێت کە ئەم گلاندە ئەم ڕژێنە گەورە بێت ینی ئەگەر بۆ نمونە کەسێک باوکی هەیبوو بێ یان هەیبێ ئێستا لەسەر چارەسەر بێ. یان کەسێکیش کە نەیبوو بێ هەر لە خێزانەکەیان نەبوو بێ ئەو جیاوازی ئەو دوو کەسە چییە لە ڕووی پشکنینەوە یان لە ڕووی توشبوونەوە بەم حاڵەتەیە؟ ئەوانەی کە بۆماوەییە تەمەنەکەیان فەرق دەکا جیاوازە لەوەی کەوا بۆماوەیی نەبێ ئەوەی کە بۆماوەییە ڕەنگە تەمەنەکەی لە خوار 50 ساڵیش لی بەدیار بکەوی بەڵام ئەوانەی کە بۆماوەی نییە بە ڕێژە وا سەلمێنرایە کە دوای تەمەنی 50 ساڵی دەبی دووبارە نیشانەکان پێمان دەڵێتن کەوا گرفتێک لە پرۆستات هەیە بە تایبەت لەوانەی کە لە سەرو تەمەن 50 ساڵینەوە ئەو گرفتانەش مەسەلەن لە نیشانەکان خۆی دەبینتەوە کەوا پێمان دەڵێ گرفت هەیە لەوانە ئەو کەسە بە ڕۆژ لە کاتی ڕۆژ زوو زوو ئارەزوی میزکردن یان تەنگاو دەبی لە بۆ میزکردن کە دەستم دەچی میزەکە بکە ڕەنگە تا دەگاتە توالێت توالێت نەتوانی کۆنتترۆلی میز بکە لەوانەیە قەترە قەتریان دڵۆ بڵۆ میزی دابەزی کە چوە توالێت لەوانەیە زەختێک بکە تا میزەکە دەست پێ بکە بە ئاسانی دەست بە ئاسانی بەخۆی دەست پێ ناکە کە هاتیش ڕەنگە باریک بی یەک با بڵێن دەرچەی زەکەری میزەکە بە پڕی نایە بە یانی ئەڵێ باریکی دێ. دکتۆر میزەکەم وەکو جاران بە گوڕی جاران نایە بە گوڕ نایە باریک بووە مەسەڵەن یان دەرێ دەرێ دەبتە دوو ڕێڕەو لەوانەیە لە کاتی میزکردن پچڕ پچڕ بی دەست دەست قەتعبی دەست پێ بکاتەوە قەتعبی دەست پێ بکات کە میزەکەشی تەواو کرد دەردەچی کەم کەمتر لە مەسەلەن خولەکە گیان دوو خولەک حەز دەکەم میزکردنی تەواو بەتار نەبووە دەگەڕێتەوە دووبارە دەبینی چیان لە بۆ دەکەن دکتۆر ڕێوین کە ئەو حاڵەتانە دەبینن یانی ئێوە مەسەلەن بڕیارتان چییە بێ لەو کاتەیە یەکەم ئەمە شتێکی خراپە تەواو ینی کۆتایی بە نەخێر هەموو شتێک ئەکید خراپ نییە پرۆستات گوتمان ڕژێنە ڕژێنیش گەورە دەبی کە گەورە بوو ئەو نیشانە نەدروست دەکا بەس مانای وە نییە ئەو شێرپەنجەیە یان ئەوە کۆتایی دنیاە با بڵێین دەست بە پشکنین دەکەین یەکەم شت ئەو پشکنینانە چەند جۆرێکمان هەیە لەوانە پشکنینی خوێن PSA کە تایبەتە مەسەلەن پرۆتینێکە پرۆستات دەریدەدا بەڵام تایبەت نییە بە پرۆستات بە نەخۆشیێکی تایبەتی پرۆستات بەڵام یەک بیرۆکەیەکت دەداتێکە بیرۆکەیەکمان داتێکەوە کێشەکە هەیە یان نا دووەمیان مەسەلەن پشکنینی پرۆستات لە ڕێگەی دەرچەی کۆمەوە بە پەنجە دکتۆرەکە ئەنجامی دەداتن دووبارە ئەوەش بیرۆکەیەکی دەداتێ کەوا پرۆستاتەکە گەورە بووە گرێی تێدایە ناڕێکە با بڵێین لووسە یان با بڵێین ناڕێکی تێدایە و هەروەها سۆنەری تایبەت هەیە بە پرۆستات جگە لەوەی سۆنەری کە لە سکەوە دەکرێت بۆ حەوز سۆنەر هەیە لە ڕێگەی دەرچەی کۆمەوە دەکرێت. زۆر باشە ئەمانە یانی کەواتە ئێستا ڕێگاکانی کەشفکردنی ئەم نەخۆشیە تا ڕادەیەک بەردەستن و ئاسانە بەڵێ باشە. دێینە سەر چارەسەرکردنەکەی چارەسەرکردنەکەی قورسە گەورەبوونی پرۆستات باس دەکەین ئایا چارەسەریان قورسە یان چی پێویستە لەسەر نەخۆش ینی جگە لەوەی کە پزیشکەکە دەستنیشانێکە و چارەسەریەتی گەورەبوونی پرۆستات دەبێ ئەو تێگەیشتن لە ناو خەڵک بڵاو بڵاو بێتەوە کەوا پرۆستات کە گەورە بوو مانای وە نییە دەبی دەم و دەست بچی چارەسەر وەرگری یان دەم و دەست بچی عملیاتی بکەی گەورەبوونی پرۆستات زۆربەی جار پێویستی بە دەرمان نییە بە نەشتەرگەری نیە بە نەشتەرگەری نییە ئایا بە مەرجێک ئەگەر گەورەبوونەکە بەرەو ژوورەوە نەبی بەرەو دەرەوە بی چونکە بەرەو دەرەوە گەورە بی بەرەو ژوورەوە نەبی هیچ لە نیشانەکانی پرۆستاتی لێ بەدیار ناکەوی وچی گوتمان پرۆستات بە قەبارە 19 بۆ 25 غرامە جاروێ قەبارەکەی دەگاتە 50 غرامیش بەڵام هیچ نیشانەی دروست نەکردیە لە بەرەوەی گەورەبوونەکە بۆ لای دەرەیە بۆ لای ژوورێ نیە ئەگە بۆ لای ژوورەوە بی تەنها 5 غرامیش کە هاتبێتەوە ناو میزڵدان ناو میزڵدان و بۆڕی زەخ ینی پاڵەپەستۆ بخاتە سەر بۆڕی میز 5 غرامیش لەوانەیە کافی بی تا نیشانەکان بە توندی دروست بکە بەکو هەنگاوی یەکەم دەست بە چارەسەری دەرمان دەکەین و لەگەڵ نەخۆشەکە بەردەوام دەبین تا چەند مانگێک شش مانگ هەفت مانگ هەشت مانگ تا نیشانەکانی هێور دەبتەوە و پرۆستاتەکەش تا ڕادەیەک قەبارەی بچووک دەبتەوە، ئەو کاتی قەرار دەدەین دەرمانەکانی لێ کەم دەکەینەوە و متابەعەی دەکەین. ئەگەر دەگەر بوونی دەرمانەکان نیشانەکانی بەرەو خراپتر چوون یان باش نەبوو ئەو کاتی ڕەنگە قەرار بدەین نەشتەرگەری بۆ ئەنجام بدەین. زۆر باشە ئێمە لەبەرەوەی کاتی بەرنامەکە هەر بەشی ئەگەمانێت چەند قسەیەکیش لەسەر شێرپەنجەی پرۆستات بکەین بەڵام پێش ئەوەی باسی شێرپەنجەکە بکەین باسی ئەو گەورە بوون و ئەستوور بوونەی پرۆستات چەند ڕێگایەکمان پێ بڵێی بۆی بتوانین ینی ئایا لە ڕووی توێژینەوەکان چیان سەلمانەوە بۆی کەمتر وا بکەن ئەم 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 ڕژێنە گەورەتر بێ؟ لەو خۆراکانە بە دەرەجەیەک گۆشتی سۆر دەبی کەم بکاتەوە چەوری بە شێوەیەکی گشتی دەبی ئەو نەخۆشە کەمی بکاتەوە دووبارە باس لەوە دەکەین کەوا هۆکارەکە گە بۆ ماوەی نەبی ئەگەر بۆ ماوەیش بی هەر دووبارە دەبی ئاگای لە خۆی بی بەڵام لە کەسێکی کە بۆ ماوەی نییە زیاتر گۆشتی سۆر کەم کاتەوە بەدەلی ئەو گۆشتی ماسی بخوا. و چای سەوز بخوا، کێشی دابەزینی، وەرزش بکە، سەوزە و میوە بە گشتی بخوا، لە میوەکان بۆ نمونە بێریەکان سترۆبێریە مەسەن فەراولە و بلاک بێری و ئەوانە و هەروەها تەماتە باشە، مۆز باشە، ئەوانە مادەی زینک و ئەو بابەتانیان تێدا کە پرۆستات سوودی لێ دەبینی. لە چەرەزاتەکان تۆوی کودی یان کولەگە، باوی، گوێز، سێوی سەوز و ئاو خواردنەوەی زۆر بە شێوەیەکی گشتی ئەوانە هەمووی باشن بۆ پرۆستات. ئەگەر بە کورتی لەسەر شێرپەنجە شێرپەنجەی پرۆستاتیش وەختی زۆر بەڵام ببوورە من کاتی بەرنامەکەم هەر ئەوەندەیە لەسەر شێرپەنجەی پرۆستات ئەگەر مەسەلەن ئەو خاڵە گرنگانی کە پێویستە هەموو کەسێک بیزانێ ئێوە زانیمان گەورەبوونی پرۆستات ئەوەندە مەترسی و کوشندە نییە بەڵام هەموو جۆرە شێرپەنجەیەک پێویستە کە هەڵوەستەی لەسەر بکرێت شێرپەنجەی پرۆستات ئەگەر لەسەری هەندێک زانیاریمان بیت. شێرپەنجەی پرۆستات ناتوانین برین گەورەبوونی پرۆستاتە. شێرپەنجە وەکو هەموو شێرپەنجەکانی لەش لە خانەک دوو خانە زیاد لە حەدی خۆیان گەشە دەکەن کە گەشەیان کرد دووبارە تا دەگەنە ئەو ڕادەیەی زۆر گەشە دەکا خانە و گرێی لێ دروست دەبی ئەمە پێی دەرێن شێرپەنجە لە ناو پرۆستات دروست دەبی شێرپەنجەش بە پلەی یەک بۆ ماوەییە لە پرۆستات ئەو کەسانەی کەوا باوکیان یان برایان یان مامیان کەوانە پێیان دەرێن first degree relative کەسانی پلە یەک لە خێزان تووشی شێرپەنجە بوون ئەو کاتی ئەو نەخۆشەش یان ئەو کەسەش دەبی هەوڵ بدات پشکنینی بۆ خۆی بکە بۆ ئەوی بزانی شێرپەنجەی هەیە تەمەنێکی محدد هەیە لە شێرپەنجەی پرۆستات زیاتر بە لە دوای تەمەنی 55 ساڵیەوە شێرپەنجەی پرۆستات ئەگەری توشببوونی بۆ خۆپارێزیەکان بۆ کەسەکانی نزیکی لە چەند ساڵیەوە دەست پێ بکەن پشکنین بکەن لە بۆ ماوەیی شێرپەنجەی پرۆستات لە خوار جار وایە لە خوار تەمەنی 50 ساڵیشەوە ئەگەری توش ئەبێ ئەوان هەر سەردان بکەن پشکنین بکەن وەکو شێرپەنجەکە خۆی وەکو دواوتە بێ لێ دوور بگرم وەکو شێرپەنجەکە خۆی ئەوەندە مەترسیدارە کە ئەگەر هاتوو تەنانەت زووش ببیندرێتەوە چارەسەرێکی وای نەبێت شێرپەنجەی پرۆستات لە تەمەنی زوو یاخود با بڵین زوو دەستنیشانکردنی ئەگەری زۆر زۆر هەیە کەوا ئەو نەخۆشە بۆ ماوەیەکی درێژتر بژی لەوەی کەوا ئەگەر خۆی ئیهمال بکە زانیشی کەوا یەک لە کەسە نزیکەکانی خێزانی تووشی شێرپەنجەی پرۆستات بوون لەوانە باب مام برا هەروەک باسمان کرد ئەگەر ئەگەر ئەوان هەیتیان خۆشی هیچ نیشانەی نییە هەر دەبی پشکنین بۆ خۆی بکە و سەردانی پسپۆری تایبەت بووە کەواتە ئەگەر لە قۆناغی سەرەتایی ببیندرێتەوە ئەکییت چارەسەر باشتر دەبی لەبەرئەوەی دەرچووە ئەوانەی کەوا پرۆستاتیان لەوە لە بابرین لە stage یان مەرحەلەکی بیدائیە کە نەشتەرگەری هەڵگرتنی پرۆستاتیان بۆ دەکەین ئەگەری زۆرە لە خیلالی ده ساڵ سەتانەوەتیان لۆ ده ساڵ و زیاتر دەژین بەڵام ئەگەر تاخیری کرد stage و بابرین قۆناغەکانی پرۆستات پێش شێرپەنجەی پرۆستاتی تەتەوری کردبوو بڵاو بوو بۆ ناو حەوز و سینگ و ئەوانە ئەوانە دووبارە ئەوە لە خۆ ئیهمال کردنەوەیە کەوا ناچی پشکنین بکاتن و دەشزانی کەسی نێزیکی خێزانی هەیەی ئەوانە حتا لەگەر نەشتەرگەریش کەوا ئەگەری نەشتەرگەری کەم دەبتەوە ڕەنگە سوودی لێ نبین سوودی لە نەشتەرگەری نبینن ئەوانە ئەگە ڕێژەی ژیانیان دوای نەشتەرگەریان دوای چارەسەریش کەم دەبتەوە. دکتۆر ڕێبین عەبدولڕەحمان پزیشکی پسپۆڕی نەشتەرگەری گورچیلە و میزەڕۆ زۆر زۆر سپاس بۆ زانیاریەکانت. سپاسی جەنابیشت. خۆشەویستان ئەوەی ویستمان لە بەرنامەیە تەنها گۆڕینی تێڕوانینی ئێوە بوو دەربارەی ئەم ڕژێنە کە پێی دەوترێ پرۆستات. پرۆستات لەوانەیە هەو بکا، لەوانەیە گەورە بێ، لەوانەیە تووشی شێرپەنجە بێ. لە هەردوو حاڵەتی یەکەم حاڵەتی کوشندە نین، مەترسیدار نین، چارەسەری پێویست هەیە، لە حاڵەتی سێیەمیش وەکو دکتۆر ڕێبین ئاماژەی پێکرد پێویستە ئەوانەی کەسی نزیکیان ئەم نەخۆشیان هەبووە زووتر دەست بە پشکنین بکەن. هەموو لایەکتان سەلامەت بن، دوور بن لە هەموو نەخۆشی ناخۆشی.